بوونا داعشێ ئەگەر تورکیە ئۆپراسیۆنێک دی د سوریە دە بکا. و ڕۆژنامەوانێکی ژنی کورد خەڵاتێکی جیهانی وەردەگرێت و لەم بەرنامەیەدا لەگەڵماندا باس لە ئەزموونی ڕۆژنامەوانی خۆی دەکات. سەرۆکی ئەمریکی جۆ بایدن ji seredana çar rojî ya Rojhilata Naverast vegeriya. Qonaxên seredana wî Îsraîl, Kertê Xezza û Erebistana Siûdî bûn. Li roja dawî ya seredana xwe duh şemê Serok Biden amadeyî civîneka rêberên welatên herêmê bû li Erebistana Siûdî. Serok Biden got Amerîka xwe dûr naêxe ji pirsên ewlehiya Rojhilata Naverast û valahiyekê dirust nake Rê bide Rûsya, Çîn yan jî Îranê wê valahiyê pir bike. Biden binemayên stratîjiya xwe ji bo herêma herêmê diyar kirin û ronahî jî xist ser hevkariya welatên herêmê ji bo ku bersîngê gefan bigirin. سەرۆک جۆ بایدن دەڵێت ئەمەریکا هەوڵی داوە لە پێناو بنیادنانی داهاتوویەکی باش لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا بە هاوبەشی لەگەڵ حکومەتەکانی ناوچەکە. بایدن ئەم قسانەی لە عەرەبستانی سعودیە لە میانەی لوتکەی ئەنجومەنی هاوکاری کەنداو کرد کە ڕابەرانی عێراق، میسر و ئوردنیشی تێدا بەشدار بوون. بایدن لە وتارەکەیدا بنەماکانی ستراتیژیەتی بۆ ڕۆژهەڵاتی ناوەڕاست خستەڕوو، تیشکی خستە سەر هاوکاریی ناوچەیی بۆ ڕووبەڕووبوونەوەی هەڕەشەکان، هەروەها سوپاسی ڕابەرانیشی کرد بۆ دەنگدان لە ئەنجومەنی گشتی نەتەوەیەکگرتووەکان بۆ پشتیوانیکردن لە ئۆکرانیا و سەرزنشتکردنی داگیرکارییەکەی ڕووسیا و گوتی ساتەوەختێکی گرنگی مێژوویی بوو. پشتی سەردانا دوو ڕۆژان لە سەرۆک ئەمریکی ji bo Mîrgeha Siûdî wezîrê derveyê Erebistana Siûdî di konferansek çapemenî de bersiva pirsyaran da sebaret Îran, Yemen û aloziyên dî yên herêmê. Feysel bin Ferhan Al Siûd got destê welatê wî ber bi Îranê ve dirêj dimîne û hîvî dike ku bigeha qonaxa têkeliyên asayî digel hevsnûra xwe. Lê wî danûstandin ji bo asayîkirina peywendiyan bi Îsraîlê re dûr xistin piştî mîrgehê esmanê xwe ji bo firokên bazirganiyên Îsraîlê vekirî. Wezîrê Siûdî got ew hîvî dike ku ew ê jiyana hinek rêwiyan hêsantir bike lê ew qet ne destpêke ji bo pêngavên zêdetir. Wî got jî çi danûstandin li ser civîneka bilind a hevkariya leşkerî digel Îsraîlê yan yan jî ya dibêjinê NATOya Ereban nehatine kirin. هەر سەبارەت بە سەردانە مێژوویەکەی سەرۆک بایدن بۆ ڕۆژهەڵاتی ناوەڕاست دەچینە لای هاوکارمان بەڵێن ساڵح بۆ زانیاری زیاتر لەم بارەیەوە. بەڵێن، هاوکاتی سەردانەکەی سەرۆک بایدن بۆ شانشینی عەرەبستانی سعودیە بە گشتی سەرنجێکی زۆر خرایە سەر کۆبوونەوەکەی بایدن لەگەڵ شازادە محەمەد بن سەلمان شازادەی جێنشینی عەرەبستان، ئەو سەرنجانە هەر تەنها بەهۆی دۆسێکانی تایبەت بە مافەکانی مرۆڤ بوون؟ هێرۆ نەک هەر تەنها دۆسیەکانی تایبەت بە مافەکانی مرۆڤ، ئەڵبەتە لە پەیوەندی بە کۆمەڵێ هەلومەرجی ناوچەکەشەوە سەرنجێکی ئێجگار زۆر خرایە سەری، بەڵام ئەوەی کە لە هەموویان زیاتر سەرنجڕاکێش بوو بەلای پەیامنێران و بەلای ڕۆژنامەوانانەوە شێوازی تەوقەکردنەکەی بن سەلمان بوو لەگەڵ لەگەڵ سەرۆکی ئەمریکادا و سەرنجی ڕۆژنامەوانان لەسەرەوە بوو چۆن سەرۆکی ئەمریکا لەگەڵ لەگەڵ محەممەد بن سەلماندا دادەنیشێ کۆ دەبێتەوە کە گومانبارە بە کوشتنی ڕۆژنامەوانی سعودی جەمال خاشقچی. یەکێ لە پرسیارەکان کە لە سەرۆک بایدن کرا لێیان پرسی چ شتێک هەیە متمانە بێ کە جارێکیکە ڕووداوێکیکەی لەو شێوەیە ڕوونەداتەوە. سەرۆک بایدن ینی ئاماژەی بەوە کرد کە هیچ شتێک نییە ئەو متمانەیە بدا، بەڵام ئەگەر شتێکی وا ڕووبداتەوە بەرەنجامێکی زۆر نەرێنی دەبێت. بێجگە لەوە سەرۆک بایدن جەختی لەوە کردەوە کە ڕاستەوخۆ لەگەڵ محەممەد بن سەلماندا وتوێژی لەسەر دۆسێی خاشقچی کردووە، بەڵام بن سەلمان پەرێزپاکی خۆی نیشان داوە کە وتوێتی پەیوەندی بەوەوە نییە و بە تاوانیش ناساندوێتی، بەڵام هەموو ئەمانە نەبوونە مایەی ئەوەی کە گومانەکانی ڕۆژنامەوانان و پەیامنێران و چالاکوانانیش تەنانەت بڕەوێننەوە. بەڵێ باشە بەڵێن لەو سەردانە دا ئەو دەستەواژەیەی سەرۆکی ئەمریکا بەکاری هێنا سەبارەت بە ڕۆڵ و پێگەی ئەمریکا لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا چۆن کەوتۆتەوە؟ ئەڵبەت کاردانەوەکان جۆراوجۆرن هێرۆ، چونکە بۆ خۆت دەزانی ئەو ناوچەیە دابەش بووە بەسەر دوو بەرەدا، عەرەبستانی سعودیە و هاوپەیمانەکانی ئەمریکا لەو ناوچەیە بە گشتی زۆر بە گرنگی دەزانن کە جارێکیکە پێگەی ئەمریکا لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا بەهێز بێتەوە، وەکو سەرۆک ئۆباما خۆیشی جەختی لێکردەوە دەبێ ئەمریکا بە پێگەیەکی بەهێزەوە لەو ناوچەیە بێ بۆی هیچ بۆشاییەک دروست نەبێ کە ڕووسیا و چین پڕی بکەنەوە. هەڵبەت بۆ خۆت دەزانی هێرۆ یانی پێشتر زۆر ئاماژە بەوە دەکرا کە ئەمریکا بە بایەخەوە ناڕوانێتە ڕۆژهەڵاتی ناوەڕاست یا شوێنێکی ئەوتۆی نەماوە لە ستراتیژیەت و لە سیاسەتی دەرەوەی ئەمریکادا، بەڵام سەرۆک بایدن لەم سەردانەیدا یانی بە تەواوەتی کە جەختی لێکردەوە دەبێ ئەمریکا پێگەی بەهێزی هەبێت لەو ناوچەیەدا بۆ تایبەتی ئالەم هەلومەرجەی ئێستا کە دەبینین کۆماری ئیسلامی ئێران سیاسەتە شەڕانگێزییەکانی، ڕەفتارە نەخوازراوەکانی ئێران لەو ناوچەیەدا زۆر دەبن، ئەڵبەتە ئەوە یەکێکە لە هۆکارە هەرە سەرەکییەکان. بەڵێن زۆر بە کورتی دەزانین بەشێک با بڵێین لە سەرنجی سەرۆک بایدن دروستکردنی پەیوەندییەک بوو لە نێوان ئیسرائیل و وڵاتانی عەرەب بە تایبەتی عەرەبستانی سعودیە، ئایا توانی هیچ بکا لەم بارەیەوە؟ خاڵی سەرکەوتووی سەردانەکەی سەرۆک بایدن بۆ ئەو ناوچەیە لەوەدا دەبینرێ کە تەنانەت بەر لەوەی لە ئیسرائیلەوە بکەوێتە ڕێ بەرەو بەرەو عەرەبستانی سعودیە و بوو بە یەکەم سەرۆک کە فڕۆکەکەی ڕاستەوخۆ لە ئیسرائیلەوە لە عەرەبستانی سعودیە بنیشێتەوە، بەڵام سەرکەوتنەکە لەوەدا بوو کە کاربەدەستانی عەرەبستانی سعودیە بڕیاریان دا ڕێگە بدەن فڕۆکە سڤیلییەکانی ئیسرائیل بە ئاسمانی عەرەبستانی سعودیەدا ئازادانە هاتوچۆ بکا و ئەمەش هەنگاوێکی زۆر دڵخۆشکەرانەیە لەلای ئیسرائیلییەکان و بە دووریش نازانرێ هەنگاوی گەورەتر بێ بەتایبەتی کاتێک کە باس لە ئەو ئەنجومەنە ئاسایشیە دەکەن لەو ناوچەیەی جیهاندا هەیە و زۆرێک لە سەرچاوەکانی هەواڵ ئاماژە بەوە دەکەن کە سەرکردەی ستونە لەشکرییەکانی عەرەبستانی سعودیە لەگەڵ سەرکردە ستونە لەشکرییەکانی ئیسرائیلدا لە بنکەی هێزە سەربازیەکانی ئەمریکا لە ڕۆژهەڵاتی ناوەڕاست کۆبوونەوەیان کردووە، ئەڵبەتە شتی تریش زۆرن. بەڵێ سوپاس بەڵێن. سوپاس بۆ تۆ. هەڤدەمێ سەردانا سەرۆک بایدن ji bo Rojhilata Naverast komeka xwendekarên tûre li Tehranê agir berdan alayên Amerîka û Îsraîlê. Xwendekarên tûre got ew li dijî asayîkirina têkeliyên Ereb û Îsraîliyan bi navberiya Amerîkiyan helwêst nîşan didin. Wan got jî ewlehiya herêmê di metirsiyê de ye ku di destê hinek welatan de be xwe bi welatên musulman didin naskirin. Hevkariyên yan hevkariya ewlekariyê yên Îsraîl û Ereban pir zêde bû piştî Peymana Îbrahîm a sala 2020 tê ku li demê rêveberiya Serokê berê Amerîka Donald Trump hatibû gotûbêjkirin. Ew bûn sedemê asayîkirina têkeliyan di nêvbera Îsraîlî û çar welatên komkara Ereban de. بەر لە کۆبوونەوە لوتکەیەکەی لەگەڵ ڕابەرانی وڵاتانی عەرەبدا، جۆ بایدن سەرۆکی ئەمریکا ڕۆژی شەممە لە جەدە لەگەڵ مستەفا کازمی سەرۆکوەزیرانی عێراقیشدا کۆبووەوە. لە میانەی سەردانەکەیدا لەگەڵ ڕابەرانی وڵاتانی عەرەبدا سەرۆک بایدن باسی لە مووشەکی هەرێمی و توانای بەرگری کرد و باسی لە هەڕەشەکانی ئێرانیش کرد. سەرۆکوەزیرانی عێراق مستەفا کازمی کە وڵاتەکەی لەژێر فشاری ئێرانیدایە ڕۆژی هەینی ڕایگەیاندبوو کە عێراق نابێت بە بەشێک لە هیچ هاوپەیمانێتییەکی سەربازی. بایدن سوپاسی دەستپێشخەرییەکانی کازمی کرد بۆ هەوڵی وتووێژی نێوان ئێران و سعودیە لە بەغدا. لە میانەی سەردانەکەیدا بۆ سعودیە، سەرۆک بایدن ڕۆژی یەکشەممە لەگەڵ سەرکردایەتی یان سەرۆکەکانی وڵاتانی بەرهەمهێنەری نەوت کۆبووەوە، لە کاتێکدا نیگەرانی ئەوەی هەبوو کە نرخی گاز و نەوت هەڵاوسان بەرەو بەرزترین ئاست ئاست لە ماوەی 40 ساڵی ڕابردوودا دەباتن. بایدن وتی هەموو هەوڵێک دەدات بۆ زیادکردنی دابینکردنی نەوت بۆ لە ئەمریکا و بازاڕی جیهانیشدا کە پێشبینی دەکاتن کە ئەوە ڕوو بداتن، بەڵام شارەزایان دەڵێن ڕەنگە سعودییەکان ئامادە نەبن پابەند بن بە بەرهەمهێنانی نەوت زیاتر. زیاترش یان تەنانەتش توانای ئەوەیان هەبێ کە ئەو کارە بکەن. ئەم بابەتە لەگەڵ داکتەر یەریڤان سەعید توێژەر لە دامەزراوەی یان پەیمانگای وڵاتانی کەنداو لێرە لە واشنتن باس دەکەین. بەیانی باش کاکە یەریڤان، دەزانم ڕۆژی یەکشەممەیە و بەیانی زووە لای تۆ، بەڵام هەر دەمویست باسی ئەوە بکەم ئایا پرسیارەکە لەوەدایە سعودیە یان عەرەبستانی سعودی ئامادە دەبێ زیاتر نەوت بەرهەم بێنێ بۆ ئەوەی کە داواکاری بایدن یەکێک لە داواکاریەکان بوو لە میانەی سەردانەکەیدا بۆ ڕۆژهەڵاتی ناوەڕاست بیکا یان توانای ئەوە نییە؟ بەیانی باش کاک دەخیل. لە ڕاستیا پەیوەندی بە دوو ڕەهەندی زۆر سەرەکیەوە، یەکەمیانەوە ئایا سعودیەکان ئەتوان توانای بەرهەمێنانیان هەیە لە ئێستا ئەوە بکەن یان نا، و دووەمیشان ئایا سعودیەکان کاتی لە کاتی کۆبوونەوەیاندا لەگەڵ سەرۆک بایدن و لەگەڵ شاندی ئەمریکا لە دوو ڕۆژی ڕابردوودا ئەو بەرژەوەندیە گرنگە ستراتیجیانەی کە هەیان بوو بە تایبەتی لە ڕووی پاراستن و هەروەها ڕووبەڕووی ئێرانەوە توانیان دەستیان بکەوێت، توانیان دڵنیایی ئاسایش و بەرگری ئەمریکان دەست بکەوێت بە بەرامبەر ئێران یان نا. لەبەرەوە پەیوەندی بەم دوو ڕاهندە سەرەکیەوە هەیە. وەکو محەممەد بن سەلمان دوێنێوەتی کە سعودیا توانای هەیە کە بەرەمێنانی نەوت بەرز بکاتەوە بۆ 13 ملیار بەرمیل لە ڕۆژەکە، بەڵام ئەمە پێویستی بە کاتێ، لەوانەیە تا 2027 پێ بچێ. و لە مانکاشدا سعودیەکانیش لەوە ئاگادارن کە نانێ بە هیچ شێوەیەک بڵین نەوت زیادکردنی نەوت کاریگەری هەبێت لەسەر بارودۆخی سیاسی لە ئەمریکا. لە برەوە ئەوەی بەلای سعودیەکانەوە گرنگە لە ڕاستیا پەیوەندی دامەزراوەیی وڵاتی سعودیە لەگەڵ ئەمریکا، نەک تەنها لەگەڵ دیموکراتەکان، نەک تەنها لەگەڵ کۆماریەکانە، لە برەوەی کە ئەزان لە هەڵبژاردنی داهاتوە بۆی هەیە ئەو کەسی کە لە کۆشکی سپیایە بگۆڕێت. لە بەرەوە نانێ بە هیچ شێوەیە کاریگەریان هەبێت لەسەر هەڵبژاردنەکانی ئەمریکا، بە تایبەتی کە هەڵبژاردنی کۆنگرس بەڕێوە ئەچێت لە مانگی نۆڤمبەری ئەم ساڵدا. بەڵێ کاک یەریڤان، هەندێک خەڵک لە ڕووی سیاسیەوە گەر باسکەن هەندێک خەڵک باسەکەن کە سەردانەکە سەرکەوتوانە نەبووە یان هەندێک کێشەی هەبووە لە شێوەی پێشوازی کردن ئەو شتانە، بەڵام بۆ بابەتی نەوت تا چەندێک بایدن سەرکەوتوو بووە بۆ نەک تەنها عەرەبستانی سعودی وڵاتانی دیکەی کەنداو کە ئەوانەش بەرهەمهێنەری نەوتن قەناعەتیان پێ بێنێ کە بەرهەمەکانیان زیاد بکە بۆ ئەوەی بازار تا ڕادەیەک ئارام ببتەوە بەڕاستی ینی بەتایبەتی بازاری نەوت و کە دەبینین ئێستا لە بەرزبووندایە. بەڵێ، وەکو پێشتر ئاماژە پێکرد لە ڕاستیا وڵاتانی کەنداو نزیک لە ساهژدەی بڵین نەوتی جیهان دابینەکان لە ڕێگەی لە ڕێگەی بڵین Strait of Hormuz یان گەروی هۆرموزەوە و سعودیە یان گەورەترین بەرەمێنەرە لە جیهانە لە و لە لە کەنداوە لە دوای ئەوە ئیماراتیەکان دێن. لەبەرەوە ئەگەر سێر بکەیت هەڵسوکەوتی ئیماراتیەکان بە تایبەتی لە ماوەی دوو ڕۆژی ڕابردوو، ئەو ڕۆژەی کە بایدن گەشتە جەدە، ئەوان بڕیاریان ناوتیان ئێمە کە باڵێزی خۆمان نەنێرینەوە بۆ ئێران، ئەمانەیە پەیوەندیمان لەگەڵ ئێرانە باش بێت. لەبەرەوە وەکو ئاماژەم پێکرد لە ڕاستیا بڵین توانای بەرەمهێنان بە شێوەیەکی زۆر خێرا لەم کاتەدا لایەن سعودیەکان و یان ئیماراتەکانەوە بێ یان هاوپەیمانەکانی کەیدی ئەمریکاوە بێ زۆر زۆر سنووردارە. ناتوان بەش بەو شێوەی کە بۆ نمونە بایدن ئەیەوێت نەوت زیاد بکرێ و زیادیش بکرێت تا چەندێک کاریگەری هەبێت لەسەر ئەوە هەڵاوسانەی کە لە ئەمریکا ئەبێت لە ڕاستیان نادیارە. لەبەرەوە هەڵاوسانی ئابووری پێویستی بەکات دەیە بۆ ئەوەی کە بۆی کە بچێتە خوارەوە، بۆی کە نرخەکان بڵین کەم بێتەوە. لەبرەوە سەردانەکەی بایدن هەنگاوێکی باشە، بەڵام تا چ ڕادێک دەرئەنجامەکانی کاریگەریانە بێت بەو شێوەی کە بایدین ئەیەوێت بە تایبەتی بۆ هەڵبژاردنەکانی مانگی نۆڤمبەری کۆنگرێس لە ڕاستیان نادیارە. بەڵام ئەگەر بێت و هەڵاوسانی ئابووری بەهۆی کە نەوتی زیاتر بکرێتە بازارەوە، لەبەرەوە کە نەوت لە ڕاستیا پەیوەندی لەسەر هەموو نرخەکانی کە دانێت بە بۆنی ئەوەی کە پێویستی بە بڵین گواستنەوە و نەوت دەچێتە زۆر بواری زۆر بواریکەوە، تەنها لە ساڵ بیستی بۆ مەسەلەی گواستنەوە بەکارهێنن، لە سا هەشتای بۆ بوارەکانی کە و بۆ بەرەمێنانی بڵێن ماوەدەکانی کەیە. ئەگەر تەنان بتوانێت بۆ هەڵبژاردنی 2024 نەوت بێتە خوارەوە، ڕواڵە ئاڵاوسان لە ئەمریکا وردە وردە دابەزێ، ئەمە کاریگەریە بێت. بۆ سەر هەڵبژاردنەوەی دووبارە هەڵبژاردنەوەی جۆ بایدن لە ئەمریکا. زۆریش باسەکرێ کە تەنها بابەتی نەوت نییە کە ئەو مەسەلەی هەڵاوسان و ئەو گرانیەی لە ئەمریکا یان لە جیهانا نەمێنێ یان کەم بکاتەوە. پێت وایە کە لە داهاتوویەکی نیزیکا شتێک بکرێ یان شەر وەکو خۆت گوتت کە ئێستا بە لەسەر سعودیەکان و لەسەر ئیماراتیەکان و وڵاتانی دیکەی دیکە دەمێنێت کە کاتیان دەوێ زیاتر نەوت بەرهەم بێنن؟ بەڵێ اینجا هەر تەنها نەوتیش نییە وەکو وەکو ئاماژە پێکرد کە کاریگەریە لەسەر مەسەلەی هەڵاوسانی ئابووری کۆڤید هەبوو لە ماوەی دوو ساڵا کە زۆربەی کارگەکان پەکیان کەوت بەرهەمهێنان کەمە ئێستا داخوازی زۆرە کە ئەمەش وا لێکا کە منافەسێکی زۆر هەبێت لایەن کڕیارەوە بۆ ئەو شتومەکانەی کە ئەخرێنە بازارەوە لەبەرەوە تەنها نەوت نییە لە ڕاستیا کە ئەم کاریگەریی هەبێت و لە بیریشمان نەچێت لەگەڵ ئەوەی کە بڵین نەوت گران بووە لە جیهانا وەروەها بانزین ئێستا کە زۆربەی بڵێن کێشەی ئەمریکیەکان کە ڕۆژانە باسی لێوەکەن بریتە لەوەی کە بڵێن بانزین لە سا هەفتا زیادی کردووە لە چاو ساڵی ڕابردووە لە ڕووی نرخەوە ئەمریکا ئەو پێویستی جارانی نییە لە ڕاستیان ساڵی 1970 نییە کاتێک کە وڵاتانی عرب توانیان گەمارۆ بخەنە سەر بڵین ئەمریکا وەروە ئەو وڵاتانی کە پشتگیریان لە ئیسرائیل لە کاتی شەڕی یانکی پورە کە بە دەیە کیلۆمەتر سیارە لە لە بانزیخانەکان ئاوەستان بۆی کەلیت بانزین بەستێن نابینێت لەبەرەوە دکتۆر یاریڤان لەبەرەوە بایدن و لە بەڵێ لەبەر ئەمریکا لە ڕاستیا ئێستا زیاتر لە 350 میلیۆن 350 هزار بەرمیل نەوت ڕۆژان هاوردەکە و زۆربەی وڵاتانی دکتۆر زۆر سپاس کاتمان نەما ئەم داکتەر یەریڤان سەعید توێژەر لە پەیمانگای وڵاتانی کەنداو لێرە لە واشتن لەگەڵمان بوو سپاس. زایەڵی داهێنان بەرنامەیەکی فەرهەنگی و هونەری بەشی کوردی دەنگی ئەمریکایە. من ئاسۆ جەبار لە واشنتن دیسیەوە هەر دوو هەفتە جارێک دەبمە میوانی ماڵەکانتان. لەگەڵمان بن. بەرپرسانی ئەمریکا لە پەنتاگۆن لەم هەفتەیەدا هۆشداریان سەبارەت بە ئەگەری هێرشی تورکیا بۆ سەر ڕۆژاڤا دا و ڕایانگەیاند هێرشێکی لەو جۆرە دەکرێت هەلومەرجی جدی لێبکەوێتەوە بەتایبەتی بۆ شەڕی هاوپەیمانێتی دژی دەوڵەتی ئیسلامی هەرچەندە بەوە ناچێت ئەم هۆشدارییە هیچ کاریگەرییەکی هەبێت بۆ پاشەکشێکردنی تورکیا لە هەڕەشەکانی. جوڵەی هێزەکانی تورکیا لەسەر سنووری سووریا و هەڕەشەی ئەنجامدانی هێرشی سەربازی بۆ سەر هەرێمی کورد لە باکووری سووریا، بەرپرسانی ئەمریکای تووشی نیگەرانی کردووە. وەزیری دەرەوەی ئەمریکا لیۆد ئاستن هەفتەی ڕابردوو لەگەڵ بەرپرسانی تری وەزارەتەکەی باسی ئەو ئەگەرەی کردووە. ئەو داوای لە ئەندامانی وەزارەتەکەی کردووە کە ئامادەکاری بکەن بۆ ئەوەی کە وەڵامی ئەمریکا بۆ هێرشی چاوەڕوانکراوی تورکیا چی و چۆن بێت. جێگری یاریدەدەری وەزیری دەرەوە بۆ خۆرهەڵاتی ناوەڕاست ڕۆژی سێزدەی حەوت بەم شێوەیە هەڵوێستی ئەمریکای خستەڕوو. ئێمە بە توندی دژی هەر هێرشێکی تورکیاین بۆ ناو باکووری سووریا و بە ڕوونی ئەو دژایەتیی خۆمان بە تورکیا گەیاندووە. ئۆپراسیۆنێکی وەها هەڵمەتی هاوپەیمانیی هێزەکانی ئەمریکا دژ بە داعش دەخاتە مەترسییەوە و توندوتیژی زیاتر دەخاتە ناو سووریاوە. ئەو بەرپرسانی تورکیای هاندا کە هەوڵبدەن کێشە سەربازییەکانیان پەیوەست بە پەکەکە لە ڕێگەی ئابووری و سیاسی چارەسەر بکەن. There is no military solution. وابزانم ئەوە ڕوونە کە هیچ چارەسەرێکی سەربازی نییە، پێویستە کە بە جددی پرۆسەیەکی سیاسی و دایەلۆگ ڕەچاو بکرێت. ئێمە ئۆپراسیۆنەکانی تورکیا لە عێراق و سوریا بەردەوام دەبینین کە دووبارە دەبنەوە. پێم وایە پێویستە بە وردی بیر لەوە بکرێتەوە کە ئۆپراسیۆنە سەربازییەکانی لەم شێوەیە چی بەدەست دێنن بەبێ پرۆسەیەکی سیاسی و ئابووری. بەڵام بەرپرسانی کورد دەڵێن تەنها ناڕەزایی دەربڕین بەس نییە. ڕۆژی هەینی، مەزڵوم عەبدی فەرماندەی هێزەکانی سوپای سوریای دیموکراتیک لە کۆنفرانسێکی ڕۆژنامەوانیدا هەڵوێستی کۆمەڵگەی نێودەوڵەتی بەرامبەر بە تورکیا بە لاواز دانا. ئەو لە هەمان کاتدا داوای لە ڕوسیا و ئێران کرد کە ڕێگری لە هێرشەکەی تورکیا بکەن. هێڤی مە ئەوە کو وەکی جاران، وەکی دەما کو li Efrînê hatî kirin، Serêkaniyê Tilêbet hatî kirin، careke dîtir gelê me، gelê Sûrî bi giştî û bi taybet jî gelê Kurd nebe ewek ne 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 nebe mijara a pazarê naber hêzên ê mezin de û ew barê me hewe ku. Ne Rûsya ne jî Îran va ew ê ew yan jî em bêjin xwestekê Tirkî pêk neyê. Hewldanên ê ê tehalufê bi seroketiya Amerîka em hewldanê wan hewldanekî wan heye helwestekî wan ê erênî jî em dikarin bêjin heye. Lê belê em dibînin eva ne kafî ye, têr nake. Ji ber ku dewleta Tirk hîn îsrar dike, hîn jî bi tehdîdê xwe de dewam dike. جێگەی وەبیرهێنانەوەیە کە سەرۆکی تورکیا ڕەجەب تەیب ئەردۆغان 23 ی مانگی پێنج بە فەرمی ڕایگەیاند کە هێزەکانی تورکیا لە ئامادەکاریدان بۆ هێرشەکە. بە گوێرەی ڕێکخراوی چاودێری مافی مرۆڤی سوریا، تەنها لە سەرەتای ئەم مانگەوە تورکیا نۆ جار هێزی سەربازی و چەک و تەقەمەنی زیاتری بۆ ناوچەکانی ژێردەستی لە سوریا ناردووە بۆ ئامادەکاری هێرشەکە. ڕێکار حسێن، دەنگی ئەمریکا، واشنتن. Ji bo pitir agahiyan li ser vê mijarê bi me re hevkar Sîrwan Qiço ji navendê peyamên Dengê Amerîka Sîrwan roj baş li ser vê agahiyên ku Amerîkî didin li du rojên derbasbûyî me çi zanyarî pitir hene? Belê Dexîl roj baş yanî ev cara pêşî ye ku gelek rayedarên Amerîkî bi awayekî eşkere dijberiya xwe ya vê operasyona Tirkî ya ya ku tê çaverêkirin dikin. Ev yek ew e ji ber ku Amerîka di wê baweriyê de ye wekû karbidestên Amerîkî dibêjin ku çi operasyoneke leşkeriyê Tirkî li roja yan li bakurê Sûriyê were kirin ew ê bi awayekî dîrekt bandorê li ser şerê dijî terorê û şerê dijî DAIŞ were kirin ji ber ku Amerîkî dibêjin heger hat û Tirkiyê dest bi êrîşa xwe kir wê gelek ji yekîneyên Hêzên Sûriya Demokratîk Qesed ber bi wê wan herêman biçin û wê valahiyek li deverên din çêbibin li taybet li rojhilatê Sûriyê û û bi taybet ew girtîgehên ku bi hezaran çekdarên DAIŞ'ê yên biyanî tê de ne wê têkevin jêr xeterê de û û herêm bi giştî. Şah Mezlûm Ebdî jî me dît di raporta berî niha de jî lê dibêje jî ku Tirkiye amadekariyên xwe kirine û li qonaxa dawiyê ye ku wê êrîşê encam bide. Ew çawa gihaye vê encamê? Ewaya tê fêmkirin ku bi rastî Hêzên Sûriya Demokratîk û Kurd bi giştî gihiştin baweriyekê ku Tirk êdî xwe amade dikin û ketin qonaxa dawî de ku êrîşekê li hinek deveran pêk bîne bi taybet ev deverên ku behs li ser wan tê kirin yanî Minbic û Til Rifet û deverên din yên derdora Kobanê. Ji ber wilo ev jî hewldana dawî ye, qonaxa dawî ye ji aliyê Hêzên Sûriya Demokratîk ve ku ji Amerîka û hevalbendên xwe nî dir bêjin ku heger hûn nekin Alternatîvê me yê din ew e kî ye ku em bi rejîma Sûriyê û bi Rûsan re û heta radeyekê bi Îraniyan re peywendiyar bikin ku rê li ber vê yekê bigirin û li hinek deveran dexîl ev yek pêk hatiye. Li hinek deverên derdora Kobanê bi jimarek ji leşkerên rejîma Sûriyê piştî rêkeftinekê bi Rûsa di navbera Rûsa û Qesrê derhatiye kirin ku hinek ji wan werin wan deveran wekû hewldanekê ew jî ku rê li ber operasyona Tirkî ya erdî bigirin. Belê. Belê, Sîrwan berî du rojan me raporê de ji dît ku Dana Stroul cêgira alîkara Wezîrê Berevaniya Amerîka ji bo pirsê Rojhilata Navîn ku dibêje ew li dijî êrîşeka bi vî rengî ye û ew jî pêşbîniya encamên xirab dike wekî berî niha wekû me ji Pentagon jî bîstî. Amerîka Amerîkî dikarin çi bikin ji bo ku rê li Amerîka rê li Tirkiya bigirin karekî çekdarî nû di Sûriya de neke? Yanî Amerîkî bêtir wekû Dana Stroul jî got, li ser aliyê diplomasî peywendiyekê di navbera peywendiyeke nû careke din diyalogeke nû ya prosesa aştiyê di navbera pkk û hikûmeta Tirkiyê de weke veke ji ber ku ew bawer dikin heger hat Mebesta de YPG yan hêzên Kurdî nek pkk? Na na mebesta na na mebesta wan ew tenê ji ber ku ew dibêjin em dizanin ew xembariyên Tirkiyê yên ewlekariyê li Sûriye û Iraqê çi ne ji ber wilo divê operasyoneke yan proseseke aştiyê were vekirin heta ku karibe Rê li ber hebûna pkk li van deverên ku Tirkiye dibêje dikin. Li ser wî esasî ew dibêjin wê rê li ber operasyoneke Tirkî jî were girtin bi awayekî ku Amerîkî ji bo ji perspektîva Amerîkî ya girîng ew e ku şerê dijî terorê, şerê dijî DAIŞ li Sûriyê neyê rawestandin. Sîrwan Qeço, hevkarê me ji Navendê Peyamên Dengê Amerîka bi me re bû. Spas. Spas. چاوی واشنگتن بەرنمەیەکی هەفتانەیە لە بەشی کوردی دەنگی ئەمریکاوە ئامادە و پێشکەش دەکرێ من بەڵێن ساڵح هەموو ڕۆژانێکی هەینی لەگەڵ پسپۆڕاندا تاوتوێی گەرم و گوڕترین بابەتی ڕۆژ دەکەین لە پەیوەندی بە سیاسەتی دەرەوەیی ئەمریکاوە لەگەڵمان بن. ڤڵۆدیمیر. ڤلۆدیمیر زێڵێنسکی، سەرۆکی ئۆکرانیا ڕۆژی شەممە بەڵێنیدا ئەو ناوچانەی وڵاتەکەی ڕزگار بکات کە لە سەرەتای شەڕەکەوە لەلایەن ڕووسیاوە داگیرکراون. زیلێنسکی لە وتارەکەیدا گوتیشی، توانیومانە بەشێک لە خاکەکە ئازاد بکەین کە لە دوای 24 ی مانگی دووەوە داگیرکراوە، هەروەها وردە وردە پارچەکانی دیکەی وڵاتەکەمان ئازاد دەکەین کە ئێستا لەژێر داگیرکاریدان. زیلێنسکی هەروەها هێرشی کردە سەر ئەوەی کە بە پڕوپاگەندەی ڕووسیا ناودێری کرد سەبارەت بە هێرشێکی گوماناوی ڕۆژی چوارشەممە بۆ سەر ئۆکرانیا. فڕۆکەک بارهەڵگرە کەمپانیا ئەنتۆنۆڤ ئا کو ji aliyê hêla esmanî ya Ukrayna ve dihat birêvebirin doh şembiyê li nêzîk bajarê Kavala ê bakurê Yunanistanê ket xwarê. Xelkê xwecihî ragihand ku piştî rûdanê jî bo demê du demjimêran wan dît agir ji cihê rûdanê rabû û wan dengê teqînan jî Bihîst mîdyaya Yunanistanê dibêje heşt kes di firokê de bûn û barê wê 12 tonên kerestê xeter bû lê karbidestên xwecihî dibêjin wan çi agahî li ser barê firokê nebûn û ew nizanin ka eger barê firokê kerestê kîmyayî ye ya ne lê wan xelkê deverê yên nêzîk cihê rûdanê agehdar kirin heta pencereyên malên xwe venekin, demamkan li ber devê xwe daynin û hay jî xwe hebin. Her zû peywendî bi firokê re qut bû û 40 kîlometran rojavayî firokxaneyê ew ket xwarê. دەنگی ئەمەریکا، سەرچاوەی متمانە پێکراوی هەواڵ و زانیاری. لە ماڵپەڕ و تۆڕە کۆمەڵایەتیەکانی دەنگی ئەمەریکاوە ئاگاداری هەواڵ و گۆڕانکاریەکانی جیهان بە. کۆمیتەی داکۆکیکردن لە ڕۆژنامەنووسان CPJ کە بنکەی لە شاری نیویۆرکە، ڕۆژنامەنووسی کورد نیاز عەبدوڵای وەکو یەکێک لە براوەکانی ناودارترین خەڵاتی ڕێکخراوەکەی بۆ ساڵی 2022 ڕاگەیاند. لە بەیاننامەکەیدا ڕۆژی پێنجشەممە ڕێکخراوەکە ڕایگەیاند، خەڵاتەکەی کە ناوی خەڵاتی ئازادی ڕۆژنامەگەری نێودەوڵەتی IPFA یە لە ئاهەنگێکدا لە 17 ی مانگی 11 پێشکەش بە ڕۆژنامەنووسەکان دەکرێت. CPJ نیاز عەبدوڵای وەکو ڕۆژنامەنووسێکی دیاری کورد لە عێراق وەسف دەکات کە بە شێوەیەکی ئازاد کار دەکات. ئێستاش ڕۆژنامەوان نیاز عەبدوڵامان لەگەڵدایە. نیاز خانم سەرەتا زۆر پیرۆزباییت لێ دەکەین بە بۆنەی وەرگرتنی ئەم خەڵاتەوە و سوپاسیش بۆ کاتەکەت کە لەم بەرنامەیەدا بەشداریت. زۆر سوپاس بۆ ئێوە هێرۆ خان، ڕێز و پێزانینم هەیە. سەرچاوم. نیاز خانم دەزانم پێشتریش دەیان خەڵاتی ترت وەرگرتووە، لەوانەشدا خەڵاتی لەیلا قاسم بۆ ژنانی ڕۆژنامەوانان، ڕێزلێنان بە بەخشینی هاووڵاتی فەخری ویلایەتی جۆرجیا، ڕێزلێنانی UNFPA و وەزارەتی کاروباری کۆمەڵایەتی بۆ بەرگریکردن لە یەکسانی جێندەر، بەڵام دەمەوێت بزانم ئەم خەڵاتەی CPJ چ جیاوازییەکی هەیە بۆ تۆ لەگەڵ ئەو خەڵاتانەی تردا؟ زۆر سپاس بۆ ئێوە هەڵبەت ئەوەی کە CPJ بە ئەنجامێک گەێنێ لە سەرانسەری جیهاندا و ئەوەی لە چوارچەوەی پرۆسی کارەکانێتی لە ئاستێکی نێودەوڵەتی کارکردنێکی بەردەوامی هەبوو بۆ چاودێریکردنی دۆخی ڕۆژنامەوانی لە هەرێمی کوردستاندا هەر لەو بارەیەوە چەندین راپۆرتی زۆر گرنگی هەیە کە جەخت دەکەنەوە سەر پێشێلکاریەکان، جەخت دەکەنە سەر حکومەتی هەرێمی کوردستان و حکومەتی عێراق بۆی پابەند بن بە تەواوی بنەماکانی دیموکراسی و بەهاکانی ئازادی ڕادربڕین و ڕەخساندنی زەمینەی پڕ لە ئاسایش بۆ ڕۆژنامەنووسان. ئەم خەڵاتە بە دڵنیایی خەڵاتێکی گرنگە بە تەنیا بۆ من ناوەکو ڕۆژنامەنووسێک بۆ هەموو ئەو ڕۆژنامەنووسانی کە بە پرەنسیپەوە لە هەرێمی کوردستان و لە عێراق توانیویانە کار بکەن بە شێوەیەکی ورد و دروست هەوڵیان داوە گەندەڵێکان ئاشکرا بکەن، دۆسیەکانی پێشێلکاری مافەکانی مرۆڤ ئاشکرا بکەن، بەشێکی دیکەی ئەو زانیاریانەی کە لە هاوڵاتیانە شاردرێنەوە و ئەو ڕووداوە گەرمیانەی کە گەرمانی کە لە هەرێمی کوردستان هەن بتوانن ڕووماڵی بکەن بە دڵنیایی گرنگە، بەڵام ئێستاش و هەموو کاتێکیش پێم وایە کە ئەم خەڵاتە تەنیا خەڵاتێک نییە بۆ من وەکو نیاز، بەڵکو خەڵاتی هەموو ئەو کەسانەیە کە هاوڕێگاین لە چوارچێوەی کارکردن لەم بوارە. بەڵێ نیاز خانم دەمەوێت بزانم ئەم خەڵاتە تا چەندێک ئەبێتە هۆکاری هاندانی تۆ بە چ شێوەیەک هانتەدا بۆ کاری زیاتر؟ ئەم خەڵاتە خەڵاتێکی گرنگە بە دڵنیایی ئێمە ساڵانێکی زۆرە بڕیاری بەردەوامیمان داوە بڕیارمان داوە کە سەرباری هەموو ئەو پێشێلکاری و بەربەستانی کە لە بەردەمماندا هیچ کات کۆڵ نەدەین و پێم وایە ئەو خەڵاتانی دیکەش کە خەڵاتی شەهید کاوە گەرمیانیە خەڵاتی سۆران مامە حەمەیە خەڵاتی شەهید ویدادە تەواوی ئەوانی کە لە هەرێمی کوردستانیش وەرمان گرتووە لە ماوەی ڕابردوو بەشێک بۆ لەو هاندان و بەردەوامیە بەڵام ئەمە مانایەکی دیکەیە کە ئەم ڕێکخراوە ئەیەوێت کاری ئێمە لە ناو هەرێمی کوردستان و لە عێراق بکا بە سەرچاوەی ئیلهام بۆ ڕۆژنامەنووسانی دیکە لە ناوخۆی هەرێمی کوردستان و لە عێراق و هەروەها لە ئاستی نێودەوڵەتیش بەها بە کاری ئەو ڕۆژنامەنووسانە ئەدات و ئاشکرایان ئەکات و تا هەموو ئەو ناوچانەی دیکە لە جیهان کە تیایدا بارودۆخی ڕۆژنامەوانی سەقامگیر نییە، بارودۆخی ئەمنی ناسەقامگیرە و ڕۆژنامەنووسان لە بارودۆخێکی خراپدان بتوانن بەردەوام بن. پێم وایە پەیامێکی دیکەش ئەوەیە کە حکوومەتەکان بە خۆیاندا بچنەوە، دەستبەرداری ئەو پێشێلکاری و تاوانانە بن کە لە بەرامبەر ڕۆژنامەنووسان بە ئەنجامی ئەیگەیەنن و لە هەمان کاتدا پەیامی تێدایە بۆ خودی ڕۆژنامەنووسانی دیکەش کە بتوانن بەردەوام بن، چونکە خودی ڕێکخراوەکە جەخت لەسەر هەموو ئەو بەهایانە ئەکاتەوە کە ئێمە بە درێژایی ساڵانی ڕابردوو کارمان لەسەر کردووە. بەڵێ نیاز خانم دەزانین کاری ڕۆژنامەوانی کارێکی ئاسان نییە، بۆ پیاوانیش ئاسان نییە، بەڵام بە تایبەتی بۆ ژنان، ژنێکی وەکو تۆ کە لە وڵاتێکی ڕۆژهەڵاتی ناوەڕاستەوە ئاوا بووی بە ڕۆژنامەوانێکی سەرکەوتوو، تا چەندێک با بڵێین ژنبوونت بوو بە ئاستەنگ بۆت تاوەکو بگەی بەو پێگەیە؟ بە دڵنیایی لە کۆمەڵگایەکی پیاوسالاردا کە دەسەڵاتەکەت دەسەڵاتخوازێکی نادیموکراتی خوازەوە لە هەمان کاتا نێرسالارە و هەر خۆی دەیان بەربەستت بۆ دروست ئەکا بەردەوام لە لەمپەردایە بۆ تۆ و هەموو میکانیزمە نامرۆیەکان لە هەڕەشەی دەستدرێژی سێکسی لە ناوزڕاندن و هەموو هۆکارێکی دیکە بەکارەهێنێ بە دڵنیایی سەختیەکی زۆرە بەڵام ئەکرێ بڵێین ئەمە پەیامێکی هەیە بۆ تەواوی ژنانیش لە عێراق و لە هەرێمی کوردستان بەوەی کە بەردەوام بوون کۆڵنەدان ئەکرێ شێوازی دیکەی دەستکەوت و بەردەوامیە ئامانجەکە بپێکێت هەڵبەت ڕاستە ئەمە سەرکەوتن و ڕێزێکە کە زۆر پێزانینم بۆی هەیە بەڵام هێشتا زۆر ماوە کە ئێمە بمانەوێت لەو پەیامی ئەمانوێ کاری لەسەر بکەین بیگەیەنین و بەردەوام بین و ئەشزانین کە لەمپەرەکان هیچ کات کۆتاییان پێ نایە بۆیە پێویستە بە هێزێکی زیاترەوە بە لەگەڵبوونێکی زیاترەوە کۆڵ نەدەین چونکە ئەم سەختی و بەربەستانی کە بە تایبەت بۆ ژنان لە هەرێمی کوردستان هەن تەنیا کۆمەڵگا نییە بەڵکو دەسەڵات خۆی لەمپەرێکی زۆر زۆر گەورە و بەهێزە لە بەردەم کارکردنی ژناندا و ئەم ئێمە بۆ ئەو بابەتە هەمیشە بەڵگەمان هەبووە و بەڵگەی پشتڕاستکراومان هەبووە بۆیە کۆڵنەدان بەردەوام بوون لەسەر ڕێگەیەک کە پرەنسیپە دروستەکانی دیموکراسی و بەدواداگەڕان و کاری ڕۆژنامەوانی تیادا ڕەچاو بکرێت، هەڵبەت بە دڵنیایەوە دوور یا نزیک ئامانجەکەی دەپێکێت. بەڵێ نیاز خانم دەمەوێت پرسیارێکی تر بکەم، دەمەوێت بزانم بەڕای تۆ جیاوازی لە بەینی کاری ڕۆژنامەوانی و کاری چالاکوانی هەیە؟ بە دڵنیایی جیاوازی هەیە، بە دڵنیایی جیاوازی هەیە، کاتێک کە تۆ بەرگریکاری مافەکانی مرۆڤی و چوارچێوەیەکی چالاکوانی پێ ئەمە جیاوازە لە چوارچێوەی ڕێکخراوێکدا بەڵام پرەنسیپەکانی مافی مرۆڤ هەرگیز لە کاری ڕۆژنامەوانی نابنەوە بەرگریکردن لە مافەکانی مرۆڤ هەرگیز لە چوارچێوەی کاری ڕۆژنامەوانی نابنەوە CPJ، RSF، Free Press Unlimited و تەواوی ڕێکخراوە نێودەوڵەتیەکانی دیکە بە ئەمنستیشەوە هەمویان جەخت لەسەر ئەوە دەکەنەوە کاری ڕۆژنامەوانی هاوشانی بەرگریکردن بێت لە پرەنسیپەکانی دیموکراسی، چۆن؟ بەوەی کە ڕۆژنامەوان بەشێکی کارەکانی تەرخان بکات بۆ ئاشکراکردنی ئەم دۆسیانە لە چوارچێوەی هوشیاری و تێگەیشتن و گەیاندنی زانیاریەکاندا. بە دڵنیایەوە لە پاڵ ئەوەشدا ئەو کارانەی دیکە کە پەیوەندی بە بەرگریکردن لە بەهاکانی دیکەی دیموکراسی، زەمینەی کاری ڕۆژنامەوانی هەیە، ئەمەش لە کارە هەرە بایەخدارەکانن کە ڕۆژنامەنووس ئەتوانێ کاری لەسەر کە ئەنجا ئەوەشمان لە یاد نەچێ بەپێی پەیماننامە نێودەوڵەتیەکان سەرجەمیان و بەپێی دەستوری عێراقی و پێی یاسای ڕۆژنامەگەری و هەموو یاساکانی دیکەش ڕۆژنامەنووس کەسێکی ئازادە دەتوانێت ئەم کارانە بکات لە چوارچێوەی کارەکەیدا و لەگەڵ ئەوەشدا ببێ بە کەسێک کە بتوانێ وەکو کەسێکی مەعنەوی خاوەن پێگە بتوانێت بەرگری لە هەموو بەهاکان بکات جا لە چوارچێوەی کاری ڕێکخراوەیی بێت یان یەکێک لە میکانیزمەکانی دیکە. بەڵێ نیاز خانم ئەمە بە دەرفەتێک ئەزانم پرسیارێکی تایبەتت لێ بکەم هەرچەندە لە بابەتەکە لا ئەدەین لە زۆر بۆنە و وێنەکان و وتوێژەکانا ئەبینین کە تۆ ئەو هەوریە یا ئەو سرکەییە لەسەر شانتە ئەمە هیچ هێمایەکی هەیە بۆ تۆ یانی لەبەر چییە ئەمە تەنها وەکو شتێکی کوردەواری و کولتوریە یا شتێکی تایبەتە بۆ تۆ؟ لە ڕاستیدا ئەم هەوریە لە هەر چوار پارچەی کوردستان لەبەرەکرێت سیمایەکی کەلتوریە هەر کەسێک ئەم هەوریە ببینێت لە قۆناغێکا دایکی نەنکی مێژووی وڵاتەکەی ژیانی کۆمەڵایەتی ناو گوندەکانێک کەوێتەوە بێ خاڵێکی تر کە پەیوەستە بە تەسبیحەکەوە تەسبیحەکە شەر بە هەمان شێوە هێمایەکی کەلتوری پیاوانەیە و لە هەمان کاتدا دیاری یەکێک لە هاوڕێ ڕۆژنامەنووسە زۆر زۆر تێکۆشەرەکانە کە هەمیشە بۆ من جێگەی ڕێزە لە هەر شوێنێکی دنیا بێت. بەڵێ نیاز عەبدوڵا ڕۆژنامەوان زۆر سوپاس دەکەین جارێکی تر پیرۆز بێت. زۆر سوپاس بۆ ئێوە هەر بژین. Tevî vekêşana rewtê oldarê Şîeyê Îraqî Muqteda Sedr ji Perlemanê Îraqê lê dîsan jî şerî digel layenên diyên Şîe dike. Ew bi rêka xwepêşandanan hewl dide astengan ji partiyên diyên Şîe re niha durst bike. Raporta Peyamêrê Dengê Amerîka Dilşad Enwer ji Kerkûkê. خۆپیشاندەرانی ڕۆژی هەینی لایەنگرانی سەدر و پەیامەکەی بۆ چۆنێتی پێکهێنانی حکوومەت و چۆنێتی دیاریکردنی کاندیدی سەرۆکی حکوومەت دەریخست سەرباری کشانەوەی لە پەرلەمان سەدر دەیەوێت سێبەری بەسەر حکوومەتی داهاتووی عێراقەوە بەردەوام بێت بەڵام چالاکییە سیاسییەکانی لە پەرلەمانەوە بۆ نێو شەقام گواستۆتەوە. لا اعتقد ان السید الصدر سیکون بعید. پێم وانییە بەڕێز سەدر دوور بێت لە گۆڕەپانەکە، تەنانەت گەر پەرلەمانتارەکانیشی لە پەرلەمان کشاونەتەوە. لەبەرئەوەی ئەو کوتلەی گەورەیە و دەبێت ئامادەگی بوونی حکومی هەبێت، دەبێت ڕەزامەندی ئەو هەبێت بۆ دروستکردنی حکومەت، بەتایبەت لە ئاراستەکانی ئەم دواییە و کشانەوەی پەرلەمانتارەکانی بەڕوونی هەوڵ بۆ ئەمە ئەدات. ئەم هەڵکشانە کە پێی هەستاوە بۆ لە قاڵبدانی لایەنەکانی ترە بۆ دەرچوون لەم قەیرانە، چوارچێوەی هەماهەنگیش دواکەوت لە گفتوگۆکانی بۆ دیاریکردنی سەرۆکی حکومەت، ئەم ناکۆکیانە لە ناو چوارچێوەی هەمئاهەنگیدایە نەک ماڵی شیعی. سەدر مەرجەکانی بۆ حکومەتی داهاتووی عێراق خستە ڕوو. یەکێک لە مەرجەکان هەڵوەشاندنەوەی گروپە میلیشیاکان بوو، بەڵام زۆری نەبرد هەندێک لە گروپە شیعەکان چەکدانانیان ڕەتکردەوە. ڕوونیش نییە هەنگاوی داهاتووی سەدر چی دەبێت گەر گوێ بە مەرجەکانی نەدرێت، بۆیە ئاڵۆزبوونی دۆخەکە بە یەکێک لە ئەگەرەکان دادەنرێت. بالتالي الدولة السلاح موجود في أيادي الكل. لە عێراقدا هەموو لایەک چەکی بەدەستە و چەقبەستوویی سیاسی هەیە و ناکۆکی فیکری هەیە، ئەجێندای جیاواز لە عێراقدا کاردەکات، بۆیە پێکدادان بژاردەیەکی چاوەڕوانکراوە بەتایبەتی لە عێراقدا، بەڵام وەک پێشتر ئاماژەم پێکرد عێراق سەمامی ئەمانی تیادایە، گرنگترین سەمامی ئەمان مەرجەعیەتە لە نەجەفی پیرۆز کە هەمیشە دژی پێکدادان و بەکارهێنانی چەک و شەڕی ناوخۆیە. سەمامی گرنگتر هەبوو وەک بینیمان لە ڕابردوودا، هەروەها کۆمەڵگەی نێودەوڵەتیش سەقامگیری عێراقیان دەوێت بەهۆی قەیرانی وزەوە. سەدر لایەنە ڕکابەرەکانی بە جێبەجێکاری ئەجێندای ئێران و ئەوانیش سەدر بە هاوپەیمانێتیکردن لەگەڵ وڵاتانی عەرەبی تۆمەتبار دەکەن، ئەمەش وایکردووە ململانێ نێوخۆییەکان بە ئەجێندای دەرەکی بارگاوی ببن. ان ام ابینا فکل جهە لدیها. پەیوەندی ڕاستەوخۆی نییە، بەڵام بەرژەوەندی هەیە کە لایەنەکان گرێ دەدات بە لایەنی تری دەرەکییەوە، جا بەرژەوەندییەکان یاسایی بن یاخود نایاسایی. ئەمە مەسەلەیەکی ڕوونە. پێم وایە داکۆکییە نێوخۆیەکان پشتبەستووە بە تەسفیەی حساباتی دەرەکییەوە. ئەمە لە ئاستی جیهاندا دیارە. شەڕ و ناکۆکی کاری سیاسی سەرچاوەکەی ناکۆکی دەرەکییە. سەدر لە هەوڵدان بۆ پێکهێنانی حکوومەت یەکەم کارتی سووتا، بەڵام ڕۆژی هەینی کارتی دووەمی بەکارهێنا کە کارتی جەماوەری بوو، بەڵام هێشتا ئەنجامی بەکارهێنانی کارتەکەی ڕوون نییە، گەرچی هەندێک لایەنی سیاسی پێشوازییان لێکرد. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمەریکا، کەرکوک. پشتی هەفتیەکێ ژ وەشانا دیمەنên balkêşên gerdûna me hevkariya nêvneteweyî Teleskopa Esmanî ya James Webb şanaziyê bi serkeftina xwe dike. Dengê Amerîka vê pêdaçûnê dike. هەفتەی ڕابردوو بە وێنەی سەرسوڕهێنەری تەلەسکۆپی جەیمس وێب دەستمان پێکرد، ئەوەی هەتا ئێستا وەک خەونێک بووە، ئەوەش وێنەی ئەوپەڕی نێو قووڵایی و ڕووناکترین وێنەی گەردوونە. تەلەسکۆپی وێب تیشکی ژێر سوور بەکاردەهێنێت بۆ وێنەگرتنی چینی ڕەنگەکان. ئێمە لە ڕێی تەلەسکۆپی وێبەوە قووڵایی ترمان بینی لەوەی کە تەلەسکۆپی هەبڵ بە درێژایی تەمەن لەسەر ئەم جۆرە پڕۆژەیە ئەنجامی دابێت. ئێمە هەتا دێت نزیک دەبینەوە بۆ بینینی یەکەم ئەو شتانەی دوای بیردۆزی بیگ بانگ دروست بوون. لە ماوەی چەند مانگێکدا ئێمە دەچینە دە جار قوڵایی ترەوەی گەردوون و دواتر ڕەنگە زۆر نزیک ببینەوە. جا بۆ زانیارییەکانی ئایندە لەگەڵمان بمێننەوە. تەلەسکۆبی وێب لە ڕۆژی کریسمسی ساڵی 2021 دا لە ئەمریکای باشوور هەڵدرا و لەو کاتەی بۆ واڵایی بەڕێوە بوو وێنەی بۆ تاقیکردنەوە ناردە خوارەوە. هەموو وێنەکە بە هێندەی نزیکەی قەبارەی دەنکە لمێکە، هەر بۆیە ئەوەی ئێمە تەماشای دەکەین پارچەیەکی زۆر زۆر بچووکی ئاسمانە، لەو وێنەیەدا لەو پانتاییە بچووکەدا بە هەزاران ئەستێرەی تیادایە و هەر یەک لەو گرووپە ئەستێرانەش بە دەیان یان بگرە سەدان ملیار لە ئەستێرە لە خۆ دەگرێت. پاشان ئەم وێنەیەی کارینا نیبیۆڵا لە وێنەکەدا هەبوو پانتاییەکی بەرینی ڕووناکی و تاریکییە. ناوچەیەک بەدی دەکرێت کە تێیدا ئەستێرەی نوێ پێکهاتوون، کە لە سەرەوەی ئەو وێنەدایە، ئەوەی هەتا ڕادەیەک لە سامناکی شین دەچێت و چەند ئەستێرەیەکی گەرماپڕوکێنەری تێدا هەن، ئەوانەی ڕووناکییەکانیان دەچنە نێو هەورەکەوە کە وەک شتێکی ڕەنگ پرتەقاڵی لە ژێرەوە دەبینیت. تەلسکۆپی وێب لە ئاشکراکردنی کۆمەڵە ئەستێرەکان زۆر کارا بووە. ئەوەی من دەیڵێم ئەوەیە کە وێنەی کۆمەڵە ئەستێرە دوورەکان، ئەوانەی تەلسکۆپی وێب دەیگرێت، زۆر جوان و ڕازاوەن. تەلسکۆپی وێب ئەم دیمەنەی ئەستێرەیەکی لە دەرەوەی سیستمی خۆرمان گرتووە و هەروەها ئاشکراکردنی هەبوونی ئاو تێیدا، ئەوەش وێڕای گەرمی لە ڕادەبەدەری ئەستێرەکە کە مرۆڤ ناتوانێت تێیدا بژی. Here we are on this small rocky world orbiting a medium-sized star. ئێمە لە سەرەتای ئەم جیهانە بچووکە بەردینەین کە بە دەوری ئەستێرەیەکی قەبارە مامناوەنددا لە کەناری ئەستێرەیەکدا دەخولێتەوە. ئێمە تەلەسکۆپێکمان هەڵدا و هەروەها سەکۆیەکی ڕوانگە کە دەتوانێت بڕوانێتە قووڵایی گەردوون، هەروەها گەڕانەوە بۆ سەردەمی زۆر ڕابردوو بۆ بینینی هەندێک لە نوێترین کۆمەڵە ئەستێرەی دەرکەوتوو کە تەمەنی نوێیان بەسەر دەبەن. جا ئەوە لە ڕاستیدا کارێکی مایەی لەخۆباییبوون نییە، بەڵام هاوکات ئەو پەڕی مایەی خۆشییە و سەربڵندییە کە بتوانین دەیان هەزار کەس پێکەوە بۆ دەیان ساڵ کاری لەسەر بکەین هەتا بیگەینە ئەم قۆناغە. من دەڵێم ئەم کارە شایستەی ئەوە بوو چاوەڕوانی بین. ئەو شارەزایانەی چاوپێکەوتنمان لەگەڵیاندا کردووە یەک پێشبینی کۆتایی دەکەن، ئەوەیە کە ئێمە تەنها زانیارییەکی زۆر کەممان دەستکەوتووە لەوەی کە تێلێسکۆبی وێب دەتوانێت فێرمان بکات لەبارەی گەردوونمان و هەروەها مێژوومان سەبارەت بە شتی زیاتر لە ئایندەدا. بۆ ئارش عەرەب سەدی، سمکۆ عەزیز، دەنگی ئەمریکا. دەگەڕێینەوە بابەتی عێراق هەر سەبارەت بە ئاڵۆزیەکانی عێراق و کێشەی یەکلاکردنەوەی پۆستی سەرۆکی ئەو وڵاتە دەچینە لای پەیامنێرمان دڵشاد ئەنوەر هیوادارم کە ئێستا لەگەڵمان بێت دڵشاد هیوادارم ئێستا کێشەت نەبێ بەهۆی کێشەیەکی تەکنیکی دواکەوتی دڵشاد دەمەوێت لەو پرسیارەوە دەست پێ بکەم ئێستا زانیاری نوێ چی هەیە لەسەر کێشەکانی نێوان سەدرەکان و چوارچێوەی هەماهەنگی؟ بەڵێ دیارە وەک خۆتان ئاگادارن کە سەدر دوای ئەوەی کە کارتی یەکەم کە کارتێکی سیاسی بوو تاقی کردەوە نەیتوانی حکوومەتی زۆرینەک پێک بهێنێ ڕۆژی هەینی کارتی دووەمی بەکارهێنا کە کارتی جەماوەری بوو لە ئێستادا سەدر لە ڕێگەی بەکارهێنانی کارتی جەماوەریەوە هەندێک پەیامی داوەتە لایەنە شیعەکان بەوەی کە ئەتوانن حکوومەت تەشکیل کەن بەڵام بەو دەمەرجەی کە ئەو بۆی داناون بۆیە لە ئێستادا شیعەکان سەرقاڵی دیاریکردنی کاندیدی سەرۆکوەزیرانی داهاتووی عێراقن و سەدری و چاوەڕوان نەکرێت کە لە یەک دوو ڕۆژی داهاتووە لایەنە شیعەکان بگەنە ڕێکەوتن بۆ دیاریکردنی کاندیدی سەرۆکوەزیران بەڵام دواتر کێشەکان ڕەنگە دووبارە سەر هەڵداتەوە لەبەرەوە بێگومان سەدر کە پەرلەمانی عێراقی بەجێهێشتووە و چووەتە شەقام، بێگومان هەروا دانانیشێ بۆیە بەدوای بیانووە ئەگەڕێ بۆ حکوومەتی داهاتووی عێراق بۆی کە محاولە بکات لە ڕێگەی پەیام و شەقامەوە هەمووان تێبگەینێ بۆی کە ئەم حکوومەتە شکست خواردووە چونکە سەدر تموحی ئەوە هەیە کە بۆ هەڵبژاردنی داهاتووی عێراق ژمارەی کورسیەکانی زیاد بکا و بگات بەو خواستەی کە خۆی هەمیشە هەیەتی بۆ پێکهێنانی حکوومەتی زۆرینە و وەلانانی نەیارەکانی بەتایبەتیتر نوری مالیکی سەرۆکوەزیرانی پێشووی عێراق. بەڵێ باشە دڵشاد ناکۆکیەکانی یەکێتی و پارتی گەیشتوون بە چی لەسەر پۆستی سەرۆک کۆمار؟ تازەترین زانیاری لەسەر ناکۆکی نێوان یەکێتی و پارتی لەسەر پۆستی سەرۆککۆمار ئەوەیە کە تاکو ئێستا نەگەیشتوونەتە هیچ ڕێکەوتنێک بۆ دیاریکردنی کاندیدێک. پارتی تاکو ئێستا ڕێبەر ئەحمەد کاندیدێکیتی، یەکێتی نیشتیمانیش تاکو ئێستا بەرهەم ساڵح کاندیدێتی. پارتی ئامادەیە تا ڕادەیەک دەستبەرداری پۆستەکە بێ بەو مەرجەی کە یەکێتی کاندیدەکەی کە بەرهەم ساڵحە بگۆڕێ، بەڵام تاکو ئێستا یەکێتی ڕەتدەکاتەوە. من چەند خولەکێک پێشەوەی بێمە بەرنامەکەوە لەگەڵ بەرپرسێکی باڵای پارتی دیموکراتی کوردستانە قسەم کرد، ئەو باسی لەوە کرد کە هەرگیز بە دوو کاندیدی جیاوە لەگەڵ یەکێتی ناچنە نێو پەرلەمانی عێراق ئەگەر بێت و لایەنە شیعەکان وەعدیان پێ نەدەن کە بەرهەم ساڵح بگۆڕدرێ، ئەوان کۆمەڵێک با بڵێین بژاردەی تریان لەبەردەستدایە وەک ئەوەی کە ئەو ئاماژەی پێکرد یەکێک لە ئەگەرەکان بەشداری نەکردنە لە حکوومەتی داهاتووی عێراق، یەکێکی تر لە ئەگەرەکان با بڵێین وەک خۆیان ئاماژەیان پێکرد داننەنانە بە سەرۆکایەتیکردنی بەرهەم ساڵحە، کۆمەڵە بژاردەیان لەبەردەستدایە کە وەکو خۆیان ئاماژەیان پێکرد، بەڵام تاکو ئێستا هیچ ڕێککەوتنێک لەسەر پۆستی سەرۆککۆمار لە نێوان یەکێتی و پارتیا نییە، لە کاتێکدا کە لایەنە شیعەکان فشارەکانیان چڕ کردووەتەوە بۆ سەریان بۆی لەسەر ئەو پۆستە ڕێکبکەون. سپاس دڵشاد، سپاس دەکەین. ژمارەیەک لە دانیشتوانی وان لە جەژنی قوربانەوە بەردەوامن لەسەر سەیران و گەشتەکانیان لە کەناری دەریاچەی وان. Bi mebesta Cejna Qurbanê hejmarek zêde rûniştvan li perava Behra Wanê seyran kirin. Li gel batlanaya fermî ya neh rojan ya cejnê, rûniştvanan ji bo bêhnvedanê xwe gihandin perava Behra Wanê û demên xweş derbas kirin. Hin ji wan bo rojane seyrana xwe pêk anîn, hin ji wan jî li gel zarokên xwe di nava konan de şev û roj man li ber behrê. Ev koma ciwanan bi mebesta cejnê di nava vê jîngeha xweşik de civiyane û seyrana xwe li gel govendê bi gotin û stranan pêk tînin. Em hevalê me hemû yê îş e. Em anca xwe rojê xweş em devê kir. Eyda da, şahiya da, şîna da em hemû yê ku dibînin. Car cara em pismamê xwe em têne li gola Wanê. Piraniya van ciwanan pismamên hevdû ne û dibêjin ku ew ji ber kar û barên giran yên bajêran mîna berê li gundan nikarin werin cem hev û ew bi mebesta keyf û şahî û cejnan kom dibin û demên xweş derbas dikin. Zivistana wê jî xweş e, bihara wê jî xweş e, havîna wê jî xweş e. Em ji wanî gelek memnûn. Îşê me, wextê me hemû li vê derê ye. Mal û barê me hemû li vê derê ne. Ê ku dijîn yanî. Ne ne şibî berê ye, berê hindî ji me tê dîsa em şibî berê lê dikin yanî. Ev malbata ku ji pênc kesan pêk tê, ji destpêka eydê ew hatine perava Behra Wanê kom vegirtine û çavlirê ye ku ew heya qedandina betlana neh rojan li vê derê bimînin. Em hatine lê xwe geştê me konê xwe vedaye. Ev sê roj em lê hene û me bi çûyînan dîne lê ve Behra Wanê hemberê çiyayê Sîpana Xelat. Xweş e, eyda me xweş derbas bîtin. Keyfa me jî gelek xweş e. Behr dengê behrê em xwe agir tildikin semaya xwe xwe çayê çêdikin rûne be agir çaya xwe vedixwin. Ev cihê seyranê nêzî keleha dîrokî ya Amîkê ye û herî peravên paqij yên behrê li vê derê ye. Demê herî xweş bê guman dema hetav li ser bilindahiya çiyayê Sîpan ava dibe û sîtavka wê li ser rûyê behrê belav dibe. Arif Aslan, Dengê Amerîka, Wan. هێرۆ دەزانم تۆ حەزت لە وەرزشە و دەزانین کە ئێستا جامی ئەوروپای پاڵەوانی خانمان چەند ڕۆژێکە دەستی پێ کردووە چیت هەیە لەسەر ئەمە بەڵێ دەخیل بێگومان ئێستا جامی ئەوروپای خانمان ئێستا بەڕێوە ئەچێت و ئەمڕۆ دوو یاری زۆر گرنگ هەیە کامە با بڵێن یاریەکانی چارەکە کۆتایی ئەمڕۆ سوید و سویسرا لەلایەک یاریەکەن و لەلایەکی تریش هۆڵندا و پۆرتۆگال یاریەکەن جا با بزانین ئەنجامی یاریەکانی ئەمڕۆ چۆنە بێ دوێنێ یاریەکی گەرموگوڕ هەبوو لە نێوان با بڵێین ئیسپانیا و بەلجیکا ئیسپانیا ببورە ئیسپانیا و دانیمارک ئیسپانیا بە گۆڵێک توانی بیباتەوە جا با بزانین ئەمڕۆ ئەنجامەکان چۆنە بن. پێشبینی چی دەکەی چێ ببات لە کۆتاییا؟ پێشبینی ئەکەم پۆرتۆگال و سویسرا. تا سباهی هەر شاد و بەختەوەر بن بە دوعا. کاتێکی خۆش هەر شاد بن.